ڕۆژی جیهانی ئاژەڵی بێلانەیە کە ئەمە پرسێکی زۆر گەورەیە و هەمیشە کار کراوە بۆ ئەوەی کە بتوانن پارێزگاری لەو ئاژەڵە بێلانانە بکەن کە بەتایبەتی لە هەرێمی کوردستان، لە ناوچەکانی تریشا هەیە، بەڵام ئەوەی کە گرنگە چۆن ئەو ئاژەڵە بێلانانە بپارێزین. پێش ئەوەی بیپارێزین چۆن ئێمە بێ هۆشیاریمان هەبێ هەر لە مناڵیەوە ئازاری ئەو ئاژەڵانە نەین، بە چاوێکی واینیان نەکەین کە بەردەوام ئێمە ببینە هۆکارێ بۆ ئازاردانیان، هەندێ جار لەباتیی سوودیان پێ بگەیەنین زۆر ئازاریان نەین و زۆریشمان بینیوە لە نێو کوچە و کۆڵانەکان و سەر شەقامەکانا هەندێکیان قاچیان نەشکێ یاخود ئۆتۆمبێلەکان هیچ هۆشیاریەکی ئەوەیان نیە کە ئەم ئاژەڵە بێلانانە زۆر جار تومبێلەکە لێی ئەیا و گرفتی بۆ دروست ئەکات. ئێمە تا چەند توانیومانە لە ڕێگەی کەرتی گشتی وەکو حکومەت کار لەسەر ئەم بابەتە بکات، لە ڕێگەی ئەو ڕێکخراوانەی کە وەکو ڕێکخراوی مرۆیی هەن و کۆمەڵێک کەس توانیویانە کاری باش بکەن، توانیویانە ئەم هەماهەنگیە دروست بکەن کە بتوانن لە ڕێگەی شەڵتەرەوە یاخود لە ڕێگەی کۆکردنەوەی خۆراکەوە بۆ ئاژەڵانە یاخود لە ڕێگەی دابینکردنی پێداویستیە ڤێتەرنەریەکانەوە کوتانی ئەم ئاژەڵانەوە تا چەند هەوڵیان ناوە کار بۆ ئەم بابەتە بکەن، چونکە ئێستای بینی کە بابەتێکی زۆر گرنگە. چونکە لە ناو شارەکانی هەرێمی کوردستانا ئەبینی زۆرینەی ئاژەڵە بێلانەکان بە تایبەتی سەگ و پشیلە زۆر زۆر بەربڵاوە ئەشیبینین لە تۆڕە کۆمەڵایەتیەکان و لە میدیاکانیشا زۆر جار سەگە بێلانەکان لە تاو برسیەتی لە تاو بێ شوێنی زۆر جار هێرشەکەنە سەر هاوڵاتیان هێرشەکەنە سەر منداڵان بەڵام ئەگەر ئەو کاتانە ئەو شوێنێکی تایبەتی هەبێ ئەو گرفتانە کەمتر ئەبێتەوە. لەم نێوەندەیا بزانین چی کراوە. ئەم ڕۆژەش بۆ خۆی تایبەتمەندی خۆی هەیە. بۆیە میوانداری زۆر بەڕێز کاک فەرمان عەزیزمان کردووە وەکوو دەستەی کارگێڕی ڕێکخراوی پاکۆ کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. زۆر بەخێر بێی کاک فەرمان. سڵاوت لێ بێ کاک فەرمان بەخێر بێیت. سپاس. ئەمڕۆ ڕۆژی جیهانی یانی ئەو سەگ و پشیلە بێلانانەن بە تایبەتی ئەوانە کە ڕێژەیەکی زۆریان هەیە لە ناو شارەکانا. ئێمە ئەوەنە هۆشیاریمان هەیە کە بتوانین ئازاریان نەین پێش ڕێی بتوانین سوودیان پێ بگەیەنین؟ سەرەتا دەستخۆشتان لێکەم بۆم بەرنامەیە. ئەم ڕۆژە بۆیە داندراوە، یعنی ئێستا هەنێک کەس ئەڵێ بۆچی ڕۆژی جیهانی ئاژەڵانی بێلانەمان بۆچیە، بەڵام ئەمە بۆیە داندراوە بۆی هۆشیاریەک هەبێ لە ناو خەڵکە و بیرخستنەوەی خەڵکێک هەبێت لەم ڕۆژەیە کە بزانن ئەمانیش پێویستیان بە هاوکاریە، ئەمانیش بەشێکن لە ئەو زیندەوارانەی کە لەسەر زەوین. کە پێویستیان بە ژیانە و کە خوای گەورە دروستی کردوون. بەڵێ زۆر باشە. ماوەیە بەر لە ئێستا ئەوەمان 20 کە وتیان shelter ێکی گەورە کراوەتەوە لەسەر ڕووبەری 30 دۆنم زەوی. ئایا ئەمە تا چەند بووە هۆی ئەوەی کە سەگ و پشیلە بێلانەکان یاخود بڵێن ئاژەڵە بێلانەکان کەم ببێتەوە لەسەر شەقامەکان؟ shelter و مانەوە دوو جۆرمان هەیە. shelter و نەزۆکردن و گەڕانەوەمان هەیە بۆ سەر جادە، لەگەڵیا shelter و مانەوە و نەزۆککردنمان هەیە. shelter و مانەوە چارەسەر نییە، لەبەر ئەوەی تۆ ئەبێ مەسولیاتێکە یخەیتە سەر شانت، تۆ ئەبێ ئەم quality shelter ە کە دروستی ئەکەی هەموو مافە سەرەتایەکانی تیابێ بۆ ئەم ئاژەڵێک کە یخێتە ئەوێەوە، ئەبێ نانی مەزبوتیان هەبێ، سێبەریان هەبێ، لە دەشتێکا نەبێ هەر هەمووی هەتاو بێت و لە گەرمایە سەگەکان بمرن، ئەبێ نێر جیا بکرێتەوە و مێ جیا بکرێتەوە بۆ ئەوەی شەڕ نەکەن پێکەوە. دایکێک کە بەچکەی هەیە تۆ لەگەڵ چەند سەگێکی کەیا دایەنی سەگەکانی تر لە بەچکەکان ئەیەن و ئەمرن ئەبێ ڕۆژانە ئەم سەگانە پاک بکرێنەوە دەرزی ڕۆژانەیان بۆ بکرێت کاتێک کە نەخۆشیەکە بێت چارەسەر بکرێن و معنی بەڕاستی مەسولیاتێکی زۆر گەورەیە و ئەگەر تۆ نەتوانی ئەو مەسولیاتە هەڵگری ناتوانی کە بەڕێوەیان بەری. زۆر باشە زۆر کات ئێمە ئەڵێین ئەوەنەی کە گرنگە پێش ئەوەی بیر لەوە بکەینەوە کە شوێنیان بۆ دابینکەین و خزمەتیان کەین ئەوەنەی گرنگە هۆشیاریمان هەبێ کە لە گەورەکان و مناڵەکانی چاو لێ مبکەن ئازاری ئەو ئاژەڵانە نەدرێ یانی بۆ نمونە لەبەر دەرگایە لەسەر شەقامێکە بە تایبەتی ئێستا وەرزی گەرمایە لەگەڵ گفتوگۆکەی ئێمە ئێستا بەم شەقامانەی شاری سلێمانیا بڕۆ هەموان لە ناوەڕاستی جادەکە لە بن دارەکانە هەموان کەوتون چەند گرنگە ئێمە ڕەفتارێکی وا نەکەین بەرامبەریان بەتایبەتی ئازاریان بێ لە ڕێگەی پیاکێشانی بەردەوە یاخو لە کێشانی دارەوە بۆی کە مناڵیش ئێمە نەبینێ ئەویش چاو لە ئێمە بکا ئەمە چەند گرنگە کاک فەرمان؟ ڕاستی ئەتوانم پرسیارێکتان لێ بکەم؟ بەڵێ. کامتان لە سەگ ئەترسن؟ من لێی ناترسم وەکو خۆم. وەڵا من تۆزێ لێ ئەترسم لەوانەیە سەر شەقامەکان بەس. خۆشت نازانی بۆچی؟ ئەمە فکرێکە لە مناڵیەوە پێمان وتراوە سەگەکەو بۆمان ئەکەین ئەها سەگەکەو بۆ تۆ ئەکەوێ بۆیە ئەمە بەرکەوتەیەکی خراپمان هەبووە لەگەڵ سەگە بۆیە وەکو جەنابت فەرموو گرنگی هۆشیاری بڵاوکردنەوە زۆر زۆر موهیمە ئێمە وەکو ڕێکخراوی پاکۆ هەم لە social media کانەکەمان هەم پڕۆژەی سەردانکردنی مەکتەبەکان و. پەیمانگاکانمان هەیە سیمیناریان بۆ ئامادە ئەکەین و مناڵان هۆشیار ئەکەینەوە کە چۆن مامەلە لەگەڵ ئاژەڵە بێلانەکانا بکەن، چۆن هەڵسوکەوتیان لەگەڵا کەن، چۆن ئایا بە هانایەوە بچن یارمەتیان بەن بۆ ئەوەی بتوانین کۆمەڵگایەکی ئاژەڵ دۆست دروست کەین. یانی ئەم فکرە کە هاتووە بە غەڵەتی هاتووە، هیچ شتێکی وا نییە کە تۆ بڵێی سەگێک دڕندە بێ یان پەلامار بە ئەوانە. ڕاستە ئەگەر تۆ من یەکێک ئەزێتی با دیفاعێ لە خۆی بکا بوەڕێ. لەبەرئەوەی سەگ نامیاوێنێ ئەو گەورەی و وەڕین و سەوزلەکەیەتی کە وای لێکردووە تۆزێ ترسناک بێت. زۆر باش هەر لە ڕێگەی page و account ە فەرمیەکانی خۆتانەوە ئێمە هەمیشە ئەوانە ئەبین هەنێ جار هەیە بە سەیارەیەکەوە ئاژەڵێک بە دوای خۆیا ڕائەکێشێت هەنێ جار سەیارەکە ئەوەنە بە خێرایی ئەڕوات کە تۆ سەیری ئەو دیمەنە ئەکەی بە جدی ناخت ئەهەژێنێ کاتێک کە ئێوە ئەمانە بڵاو ئەکەنەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکانی خۆتان لە social media لە میدیاکاندا تا چەند کاردانەوەی ئەبێت لە ناو هاوڵاتیانان تا چەند ئەبێت هۆکاری ئەوەی کە هۆشداری بێن بە هاوڵاتیەکانی دیکە کە ئەم کارە دووبارە نەکەنەوە. زۆر زۆر گرنگە کە بڵاوی کەینەوە ئێستا ئێمە وەکو ڕێکخراوی پاتۆ پاکۆ کاتێک کە ئەچین بە هاوکاری کەیسەکانەوە کە کەیسەکانمان بۆیەت و ئێمە هاوکاریان ئەکەین لای خۆمان ڤیدیۆیان ئەکەین. کە ڤیدیۆیان ئەکەین مەناعەتی ئەو سەگە ئەبینن ئازارەکانی پێ پیشانەین پیشانی خەڵکەکانین record ی ئەکەین و بڵاوی ئەکەینەوە ئەمەش وا وا لە خەڵکەکە ئەکا کە ئەها کە تۆ بۆ نمونە سیارێک کە خۆی ئەیا لە سەگێک یان پشیلەیەک ئەو ئازاری پێ پیشانەی کە چی لێ هەیە لە دوایە کە چەنێ چارەسەرکردنەکەی زەحمەتە کە case مان هەبووە تاپڕ پێوەنان بۆ فیشەکیان پێوە ناوە سەگەکە هەر لەم سەرو خۆمانەوە بۆ خەریک بوو بمرێ ئێمە هاتوین ڕزگارمان کردو ئەها ئەو مەناعەتی ئەو ئاژەڵە پیشانەین. ئەمەوێ ئەوە بڵێم هیچ ئاژەڵێک موڵکی مرۆڤ نییە تاکو بتوانین بە دڵی خۆمان هەڵسوکەوتی پێوە بکەین. سەیرکە خوای گەورە بە ڕەحمە هەنێ هۆکاری ناردووە بۆ ئەوەی کە تۆ بە کە خوای گەورە بە ڕەحم بێ لەگەڵ تۆیا و لەگەڵ وڵات و کۆمەڵگاکەیە ئەویش هاوکاریکردنی ئاژەڵە هاوکاریکردنی مناڵە هاوکاریکردنی کەسانی هەژاڵە خوای گەورە لێبوردەیە چەند هۆکارێکی ناردووە بۆ ئەوەی کە لە تۆ ببورێ ئەویش بە زەکاتدانە بە دووبارە هاوکاریکردنی ئاژەڵێکە، مناڵێکە یان خواردن پێدانێکی، ئەمانە هۆکارێکن کە بۆ ئەوەی کە تۆ ڕزق و ڕۆزی زۆر بێ، کە ئەوەی خوای گەورە لێو ببورێ، کە خوای گەورە ڕەحمت پێ بکا. زۆر باشە زۆر کات دەبینی لە هەندێ لە کۆڵانەکان بە تایبەتی بوون با شاری سلێمانی باس بکەین هەندێ لە کۆڵانەکان ڕێژەیەکی سەگی تیا زۆر کۆبێتەوە بە تایبەتی لە شەوانا بێ یاخو لە بەیانیانا بێ بۆیە زۆربەی هاوڵاتیان ئەیانەوێ ئەم سەگانە لەوێ نەمێنن. یانی لە کۆڵانەکایانا نەمێنن. ڕێکخراوی ئێوە وەکو نموونە و ڕێکخراوەکانی تریش تا چەند ئامادەیتان تیایە ئەم سەگانە بگوازنەوە یاخود ئەمە ئەرکێکی قورسە بێ لایەنی پەیوەندیدار بیر لەم بابەتە بکاتەوە؟ ئێمە وەکو ڕێکخراوی پاکۆ ڕێکخراوێکی سەربەخۆی خۆبەخشین کە هەموومان لە مامۆستای زانکۆ، لە خوێندکار، لە کاسبکار، لە مۆزەف لەمانە هەمووی پێکهاتووین و خۆبەخشانە و ئەوەی کە ئێمەی کۆکردۆتەوە بیرێکی ئاژەڵدۆستیە و لە دڵسۆزی خۆمانە ئەم کارە ئەکەین بۆیە بەداخەوە هیچ شوێنێکمان نییە تاکو بتوانین کۆنترۆڵی کەین بەڵام بەدیلی ئەوە پرۆژەی TNR مان هەیە گرتن و نەزۆکردن و گەڕانەوە ئێمە سەگەکان دیاری ئەکەین نەزۆکیان ئەکەین و دوای ئەوە لە ژێر چاودێرییا ئەمێنێتەوە دوای ئەوە ڤاکسینی بۆ ئەکرێت و ئەخرێتەوە سەر جادە کە تۆ ئەم tagging ە بۆ ئەم سەگە کرا ئەزانی ئەم سەگە سەگێکی تەندروستە هیچ موشکیلەیەکی نییە مامەڵەی لەگەڵ مرۆڤا کردووە یانی friendly یە بە دەردی ئەڵێن و خۆشمان هۆشیاریمان بڵاو کردۆتەوە کە ئەم سەگە هیچ کێشەیەکی نییە ئەوانەی کە tagging ی بۆ کراوە. بەڵێ زۆر باشە زۆر جاریش ئەبینی ئێمە ئەو سەگانەی کە بۆ نمونە ئەستەکەین پشکنینی بۆ کراوە نیشانەیەکی پێوە دیارە چۆن ئێوە هەوڵ بەن ئەم ئەم نیشانانە بیکەن بە گشتی یانی هەموو سەگەکان بگرێتەوە؟ ڕاستی ئێمە پێویستمان بە دەستگرتنە بە سوپاسەوە یەکەم جار نووسینگەی کاک قوباد کە هاوکاری کردین بۆ سپۆنسەرکردنی سە سەگ بۆ ئەوەی نەزۆکی بکەین بە سەرکەوتوویی پرۆژەکەمان جێبەجێ کرد و هەر سە سەگەکەمان لە نێر و لە مێ نەزۆک کردووە. دوایەوە پرۆژەی دووەممان بە هەمان شێوە سەسە کە کۆمپانیای ئایکیو بە خۆشحاڵیەوە لەگەڵ دامەزراوی ڤم سپۆنسەری کردین ئەویش هەر سەسە یانی تا ئێستا خۆبەخشانە بەس سپۆنسەری پرۆژەکە کراوە خۆبەخشانە 400 بۆ 500 سەگمان نەزۆک کردووە و ئێمە ئەو بەچکانەمان پاراستووە کە پێش ئەوەی لەدایک بن لە سەیارە لێیان لە فیشەک پێوەنان لە زەهر خوارکردن پێش ئەوەی لەدایک بن ئێمە ڕزگارمان کردوون. زۆر باشە جا سەرکەوێن باسمان لەوانە کرد کە ئازاری ئاژەڵەکانێ بەڵام باوەشمان لەبیر نەچێت زۆر هاوڵاتیشمان هەیە کە یارمەتیدەکی زۆر باشن بۆ ئاژەڵە بێلانەکان ئێمە لێرەوە دەستخۆشیان لێەکەین چەندین ژن و یاخود. لە هەموو چین و توێژەکان بینیومانە کە گۆشتفرۆش بە گۆشتفرۆش گەڕاوە بۆ ئەوەی ئەو گۆشتە زیایەی کە ئەمێنێتەوانێ ئەچێ ئەیبا بۆ ئاژەڵە بێلانەکان یا ئەگەر خۆی لە ماڵەوە خواردنێکی زیادەی هەبێ ئەیبات بۆ ئاژەڵە بێلانەکان یان بینیومانە خانووی بچووکیان دروست کردووە لەسەر شەقامەکان کە ئەمە هاوکاریەکی زۆر باشە کاتێک کە ئەیبینی یان جێگای دڵخۆشیە لەوانەیە ڕێژەکەی زۆر کەم بێ هەنێ کەس وا بیرکاتەوە بڵێ ئەم هەموو ئاژەڵە بەم ماڵ بەم شوێنە بچووکانە خۆ تەواو نابێ بەڵام هەر لە کاری بچووکەوە وردە وردە بۆ کاری گەورەتر کەواتە تا چەند گرنگە هاوڵاتیانی ئێمە ئەمە بێ بە کلتوری کردن لەوەی کە ئێمە یارمەتی ئاژەڵە بێلانەکان بەین. ڕاستی لەوانەیە ئاژەڵ دۆستان لێم زویر بن، هاوکاری کردنی ئاژەڵانی بێلانە نابێت لە سنوور لابات، نابێت لە ژینگەی خۆیان دەریان بکەین. خواردن پێدان لە کۆڵانا غەڵەتە بۆ نموونە لەبەرئەوەی تۆ مناڵ هاتوچۆ ئەکا، جا سەگیش تەبیعەتێکی هەیە ئەو شوێنە بە موڵکی خۆی ئەزانێ. تەبیعەتی پاسەوانی کردنی هەیە یانی کە تۆ خواردنە پێیا و ئەو دیفاع لە تۆ ئەکا یانی بۆ نمونە باڵندە ئەگەر تۆ دانی بۆ زۆر بۆ دانیت و کەشێکی وای بۆ بڕەخسێنی کە ئیتر خوا تێر بێت و ئەوانە لە کۆچخستنی ئەخەی هەموو شتێک لە سنووری خۆی لابات زەرەرێک ئەیا یانی خواردن پێیان بە ڕێژەیەکی زۆر باش نییە لەبەرئەوەی هیچ سەگێکم من نەمبینیوە لە برسا بمرێ بەڕاستی هیچ سەگێکم نەبینیوە و خۆشی سروشتی وایە کە بەدوای ڕاوکەرە. خۆی بەدوای خواردنا ئەگەڕێت و خواردنی ڕۆژانەی خۆی دابین ئەکا، بەڵام کاتێک کە تۆ خواردنە بۆ دانا دەستەمۆی ئەکەی چاوەڕێت ئەکا بەیانی بچیتەوە خواردنی تری بۆی بەیتەوە تێگەی لەو شوێنە ئەچەسپێ بۆیە هاوکاریکردنەکانیان زەڕوترینیان چییە کە تۆ کەشێکی وا بڕەخسێنی کە خەڵک ڕقی لە ئاژەڵدۆست نەبێ ئەمە یەک کەشێکی وا بڕەخسێنی کە زیان نەکەن و دوای ببێت بە هۆکاری ئەوەی کە خەڵک بەردیان تێوەنێ ڕقی لێ بێ فیشەکیان پێوەنێ بیان کوژێ و لەبەرەوەی چوزانم هەنێ کەس هەیە کە ئەڵێ مریشکی خواردوم و ئەیکوژم و ئەوانە ئیتر ڕاستە خۆ سەگیش پیتزا بۆ ناخوا ئەبێ بچێ مریشکەکە ڕاوکات و ئەوانە بەڵام ئیتر ئەبێ کەشێکی وا بڕەخسێنین کە کۆمەڵگا ڕقی لە ئاژەڵ دۆست و لە سەگەکانیش نەبێ کەواتە شوێنێکی تایبەت هەبێ کاتێک کە تۆ چی خواردنەکەیان بۆ دانێی نەک لە ناو کۆڵانەکان و گەڕەکەکانا بێت. نەبێ بە ڕۆتین و بەردەوام کردن یانی شتێکی کەمە لێ مێنێتەوە قەینا داینێی بۆی بڵێی ها ئەڵێ با خەسار نەبێ با داینێم ئاژەڵێک شتێک بیخوا ئەوە قەینا بەڵام نەبێ بە ڕۆتین و بەردەوام بوون. زۆر باشە با باسیکی پشیلەش بکەین یانی پشیلە یەکێکە لەو ئاژەڵانەی کە تایبەتمەندیەکی هەیە زۆر خاوێنە بۆ خۆی بۆ لەشی خۆی زۆر خاوێنە یانی تەنانەت پاشماوەکەشی شوێنێکی تایبەتی هەیە خۆی دیاریەکات ئەچێ واکات زۆر جار ئەم پشیلانەی ئەم پشیلە بەڕەڵایانەی کە ئەیبینین ئەڵێن زۆر تایبەتمەندیەکی باشیە کە هەمیشە جوڵەیەکی زۆر زۆریە لە پشیلەکانی کە جێ ئەکاتەوە بەڵام هەندێ جاریان بینین ئەم پشیلانە لە هەندێ شوێنە با ئیتر بۆی تۆزێ ڕوونتر قسەکەین لە سەربانی ماڵا بێ لە حەوشەیا بێ لە بن بەرمیلێکا بێ پێنج شەش بێچووی هەیە پێویستە بۆی کە تۆزێ زانیاریمان هەبێ سا لەوانەیە زۆربەی هاوڵاتیان بینەرمان بن چۆن مامەڵەیان لەگەڵ کەین ئایا پێویستە چیان بینێ و ئێمە گەر بمانەوێ خزمەتیان بکەین و ئەو ناوەش پیس نەکەن چۆن لەگەڵیانا چونکە بێچوەکانی بچوکن. زۆر باش بوو ئەو خاڵە وروژاند. ئێمە لە پەیجەکانمانەوە زۆر زۆر بۆمان هەیە کاتی جووت بوونی پشیلە کاتی بەچکە خستنەوەیان یانی دایکەکە بۆ نموونە ئەو کاتەی بەچکەی ئەبێ یانی هیلاک ئەبێ ئەها خەڵک ئەو زانیاریە هیلاک ئەبێت و ئەها تۆزێک ئەڕوا لەوانەیە دوای سێ ڕۆژ بێتەوە لەوانەیە دوای چوار ڕۆژ بێتەوە ئیسراحەت ئەکا نانەخوا برسی ئەبێ دوای ئەوە یەتەوە ئینجا ئەوانەی کە تۆزێ عاتفین کە ئاژەڵ دۆستن یەکسەر پشیلەکە هەڵەگرن و ئەمە دایکی بەجێی هێشتووە و بیبەخشن و ئەوانە دایکەکە زۆر باشتر ئەتوانێ ئاگای لە بەچکەکانی خۆی بێ سروشتی خۆی ئەوەیە کە بتوانێ بزانێ ئەم بەچکەیە چییە پشیلە عادەتێکی هەیە ئەگەر بەچکەی بوو بزانێ ئەم پشیلەیە بەچکەیە نەخۆشە یان سەقەت لە دایک بووە یان ئەوەتا ئەیخوا یان ئەوەتا وازی لێ ئەهێنێ بمرێ. بۆیە هەم سەگ هەم پشیلە خۆیان باشتر ئەزان کە ئاگای لە بەچکەکانی خۆی بێ. ئەوە okay کاتێ کە سەیارەیەک لێیان ئەیا یان برینێکی تیا ئەبێ تۆ چارەسەری بکەیت و تۆ هاوکاری کەی لەبەرئەوەی خۆی دەستی نیە و ناتوانێ و زمانی نیە بڵێ بمبەم بۆ خەستخانە ئەوە قەینا بەڵام وەک ئەوەی کە تۆ بڵێی گوناحە باشی خواردنی بۆ دانێم و نازانم چی ئەوانە دایکەکە باشتر ئەزانێ کە ئاگای لە بەڵام بەچکەکانی خۆی تۆش بێ. زۆر کات خۆت حەزەکەی سور ئەم بێچوانە وردن لەوانەیە بە پێی پێویست خواردنی نەبێ زۆر کەس هەیە دەفرێک هێنێ شیری بۆ دانێ ئەڵێ با بەشکو پێشی پێویست خۆراک وەرگرێ بەڵام ئەوەی کە تۆ ئێڵێی مادام ئێوە لە ڕێگەی پەیجەکەی خۆتانەوە وشیاری زۆر بڵاو ئەکەنەوە گرنگ ئەوەیە کە ئێمە ئازاری نەین نەچین بەلایانە تاوەکو ئەو شێوازە سروشتی خۆی کە چۆن بێچوەکانی گەورە ئەکات ئاوا مامەڵەی لەگەڵ ئەکەین. هەنێ کەس هەیە مەبەستم ئەوە بوو هەنێ کەس هەیە. بەچکەکان لە شیرخستنی دایکی ئەخەنەوە. ئەمە لە ڕووی زانستیەوە ببورە زۆر شارەزایم لە زانستیەوە نییە یان لە پزیشکیەکەوە بەڵام بەدوای تەجروبە قسە ئەکەم لە ڕووی پزیشکی و زانستیەکەیەوە ئەو بەچکەیە گەشەی خاوتر ئەبێتەوە و دانەکانی زیاتر کلسەکات و تووشی کلۆر بوون ئەبێت. زۆر باشە ئینجا هەر وەک سەرکۆش ئاماژەی پێ کرد لە پەیجەکەتانا هەمیشە وشارێکی زۆر بڵاو ئەکەنەوە با بێینە سەر لایەنێکی دیکەی ئاژەڵەکان ئەو باخچەی ئاژەڵانەی کە ئێستا لە هەرێمی کوردستانا هەیە ئایا بە شێوە ستانداردە جیهانیەکەیە لەوەی کە مافی ئاژەڵان لەو باخچانەدا بە تەواوەتی پارێزراوە؟ ڕاستی لەگەڵ باخچەی ئاژەڵانا نیم، هەموو زیندەوەرێک لە سروشتی خۆیا جوانە، هەموو زیندەوەرێک بەوەوە جوانە کە شەخسیاتێکی هەیە لەناو سروشتی خۆیان نەک لەناو قەفەزێکا کە یانی ئەو جوانیەی خۆی دەرناکەوێ ئەو کارە سروشتیانەی خۆی ناکا، بەڵام بەداخەوە وەکو ستاندارد و ئەوەی سەردانمان کردووە ئەو پێداویستیە سەرەتایانە ئەتوانم بڵێم 25% بۆی دابین کراوە، بەڵام بەداخەوە ئێمە وەکو ڕێکخراوی پاکۆ ئەو دەسەڵاتەمان نییە کە بتوانین هەم نەسیحەتیان کەین و بە خۆشحاڵیەوە هەر کەسێ داوامان لێکا ئەو بەپێی ئەو تەجروبەی کە ئێمە هەمانە ئەتوانین هاوکاریان بکەین و پێیان بڵێین و ستانداردی ئەوە دانێین. بەڵام بەداخەوە ئەو دەسەڵاتەمان نییە کە بتوانین ڕێگری لەوە بکەین. کەواتە توانین بڵێین ئەمەش ئازاردانێکی دیکەی ئاژەڵەکانە بە شێوازێکی دیکە. بەڵێ، بە زیندانی کردنە. بەڵام با پرسیارێکی خۆشمان بکەین، زۆر کەسمان هەیە لەوانەیە بەدەر لە کۆمەڵێ ئاژەڵ هەیە کەنارییە یاخو بەدەر لەو باڵندانەی کە هەندێکیان کۆمەڵێ وشە ئەڵێن، زۆر جار پرسیاری ئەو لا دروست ئەبێ ئەڵێ وەڵای بەس ئەگەر نەمرێ ئەتوانم ئازادی کەم بەس زۆر جار بەریەی لەوانەیە هەر گەرماکە چونکە ڕانەهاتووە بەو شێوازە پەروەردە هەنێ تەیرمان هەیە وەکو تەیر و حوب بۆ نمونە نمونەی تەیر و حوب بێنینەوە کە ئێرە کەش و هەوای ئەو نییە لە شوێنێکی ترەوە هێنراوە بۆ ئێرە بۆیە ئەگەر بیهێنین بۆ ئێرە لێرە بەڕەڵای کەین هەم چۆلەکە دوایەکەوە ئەیکوژێ هەم کەش و هەواکەی ئەو نییە هەم خواردنی ئەویشی لێ نییە ئەم کەش و هەوای کوردستان. باشە زۆر کات ئێمە ئەبینی ئێستا خواستێکی زۆر هەیە لەسەرەوەی ئەو ئاژەڵانەی کە ماڵین لە ماڵەوە بەخێویەکەن بەتایبەتی سەگە، پشیلەیە ئەمانە پاری ڕێژەی پارەیەکی باشی پێیات ئیتر ئەم پشیلانەش بەڕاستی وەکو پشیلەی کەنین هەر لە بێچوێتیەوە بە خواردنی زۆر زۆر ئیتری وایان هەیە هەر ناجوڵێ بەڵام ئەوەنەی بیر لەوە کاتەوە بڵێ پشیلەکەی من زۆر زۆر جوانە، پشیلەکەی من وا خۆی دەرەخات، خڕوخەپانە، یاخود سەگەکەی من بەم شێوازەیە، ئەونە بیر لەوە ناکاتەوە بچێتە لای کەسێکی بۆ نمونە پزیشکێکی ڤێتەرنەری زانیاری لێ وەربگرێ کە ئایا ئەم پشیلەیە نەخۆشە، لە کەیا پێویستە دەرزی لێ بدرێ، خواردنی بەیتێ، یانی ئەمانە چەند گرنگە وەک لەوەی پێش ئەوەی تۆ بە جوانی ئەمە پیشان بەی بۆ خۆت. کاتێک کە تۆ ئاژەڵێک ئەیەنیتەوە ماڵەوە ئیتر چی مریشک بێ، چی سەگ بێ چی پشیلە بێ ئەبێ پێنج مافە بنەمایەکە سەرەتایەکانی ئاژەڵ بزانی بۆ نمونە کاتێک کە تۆ مریشکە گەیەنیتەوە پێویستی بە چینەکردنە ئەبێ لە عەرزێکا بێ کە گڵ بێ بۆی چینەی خۆی تیا بکە کاتێک کە تۆ پشیلەیە گەیەنیتەوە ئەبێ پرسیار لەوە بکەی ئایا تۆ کاتێ هەیە بۆ ئەم پشیلەیە ئایا ئەتوانی ئەو پێداویستە سەرەتایانەی بۆ دابین بکەی ئایا ئەتوانی کەشێکی وای بۆ بڕەخسێنی کە لە ماڵەکەیا بتوانێ یاری بکا بۆیە کە تۆ مامەڵە لەگەڵ ڕۆحێکا ئەکەی ئەمە ناتوانی تۆ بیێنیتەوە بۆ کات بەسەر بردن یان شتێک بەداخەوە ئێمە لە پەیجەکەمانەوە نامەیەکمان بۆ هاو سڵاوتان لێ بێ خاتوونێک بوو من مناڵەکانم داوای پشیلەیان کردو ئێستا لێی بێتاقەت بوون ئەتوانن شتێکم بۆ بکەن بیبەنە لای خۆتان یعنی تۆ ئەمە ڕۆحێکە تۆ یاری مناڵان نییە بیبەی بۆ مناڵەکان و کە بێتاقەت بوو بیبەیتەوە بۆیە کە تۆ ئامادەی ئەوە و تیایە ئەیان ئامادەی ئەوە و تیا نیە کە پشیلەیەک بەخێوکەی ناتوانی کە بەردەوام بی لەسەری ئێستا بەداخەوە زۆر ئەبینین کە ئەم حاڵەتانە هەیە کە ئەیانخەنەوە سەر جادە لەبەرئەوەی ئەم سەگانە یان ئەم پشیلانە ماڵین و بەرکەوتەیان لەسەر جادە نیە کاتێ ئەچنە سەر جادە بە تایبەتی سەگ هیچ سەگێک سەگی مەنتیقەیەکی کە قبوڵ ناکا بۆیە هەموویان ئەچن بۆی و لێی ئەیەن و بەداخەوە ئیتر کە برینار و ئەوانە هەن. باشە دەستت خۆش بێت زۆر زۆر سپاس بۆ تۆ بە هیوای ئەوەی کە هەمیشە ئەم ڕۆژە جیهانیانە کە دیاری ئەکرێ هۆشیاریمان هەبێ لە هەمووشی گرنگتر ئەوەیە کە ئەم ئاژەڵە بێلانانە بە تایبەتی بێلانەکان هیچ ئازارێکیان نەین و ئەوەشی کە گرنگە و شێوەیەک مامەڵەیان لەگەڵا بکەین کە زۆر جار سوودیان پێ ناگەیەنین بەڵام بە شێوەیەک مامەڵەیان لێ بکەین کە مناڵەکەشمان چاومان لێ بکا کە ئەوەیە ئازاریان نەین چونکە تا تۆ ئازاری نەی بڕوا بکە و هیچ کاتێ ناتوانێت تۆ ئازاد. دووبارە سپاس بۆ تۆ زۆر زۆر بەخێر. سپاس بۆ ئامادەبوونت زۆر سپاس.